موسنای کوڕی حاری بۆیە ناوبانگیشی پیا کرد و یەکێ لە قائیدە بلیمەتەکانی ئیسلام بوو. لەو بە خالی دەڵێ، بە ئەبو عوبەیدەی جەڕاح ئەڵێ ئەم شەوم بەرێ هەتا بەیانی من و ئەسپانە ڕاهێنم لە فیل نەترس. ئەڵێ چۆن؟ ئەڵێ قرمە وا وشتری زۆر هێنێ، پوشیەکا بەسەرە گەورەیەکا بەقەر فیلێ، ئینجا بە ئەسپەکان ئەڕوا و وشترەکانە جوڵێن و بەناویانە ئەڕوا بە ئەسپەکان، ئەسپەکان ڕاهێنێ شەڕکەن لەگەڵ فیلە. بۆ بەیانی کە بەرامبەر یەکەوەستنەوە، فارسەکان چی فیلیان هەیە ئەیخەنە پێشەوە. جا ئەم هەر شەوەکەشی هەرچی ئەوەی کە لە دەستی لە ڕم هاویشتنا ڕاستە ئەیهێنێتە پێشەوە، ئەڵێ بەس نیشانە لە چاوی فیلەکان بگرن. بە ئەسپەکانەوە بە بەینی فیلەکانان ڕۆن و لە چاویانن، ئەڵێ تر خۆتان دەرچن، یەکسەر بگەڕێن ناو لەشکر، شەڕ مەکەن کە فیلەکانتان تێپەڕاند و یەکسەر وەرنەوە لەشکری خۆمان. بۆ فیلەکان چاویان کوێ دەبێ؟ ئیتر هەمووی بە هەڕەمەکی ڕاکە، لەشکری بەرامبەر هەمووی پانەکەنەوە، ئەکەون بەسەریانە، یان فلیقێن و پانیان لەگەڵ شەڕەکان. قایدی عاقڵ زۆر مهمە لەگەڵ تابێ لە شێوە. ئێستا پێت ئەڵێ با لێوە بڕین و خاتە ناو باوەشیان و لە ناو تەبن.